چەند بەدوای مێژووی پەیدابوونی جوانکاریدا بگەڕێین، مێژووی کۆنترمان دێتە بەردەم، یا ڕووەک و کەرەسەی ترمان دێتە بەردەم کە بۆ خۆشتن و کەلوپەل شتن و جوانکاری بەکارهێنراوە. سلێمانی بە بەراورد بە شارەکانی تری کوردستان ئەزموونێکی جوانی هەیە لە پیشەسازی ناوخۆیی و بەرهەمی ناوازەی کوردەواری. کاتێک باسی پیشەی جوانکاری ئەکرێ لە کوردستان، سلێمانی بە نموونە دەهێنرێتەوە. پیشەیەک لەو پیشە کۆنانەی شاری سلێمانی دروستکردنی سپیاوی قەڵایی و سابوونە کە دەتوانین بڵێین گەڕەکێک لە شاری سلێمانی بەو ناوەوە هەیە کە ئەویش گەڕەکی سابوونکەرانە. سپیاوی قەڵایی دواتر سابوون لەگەڵ دروستبوونی شاری سلێمانی وەک کار و پیشەی خەڵک بوونی هەبووە، هەرچەندە مێژووی هاتنەکەی دیار نییە لە عێراقی عەرەبییەوە یاخود لە تورکیا یا ئێرانەوە هاتبێت. هەر ماڵێک لەم پیشەیەدا بە چەشنێک لە مانیفاکتۆرە ئەژمێردرێ کە مێژووەکەی بۆ سەردەمی شۆڕشی پیشەسازی دەگەڕێتەوە. یەکێک لەو بنەماڵە کۆنانەی سلێمانی کە چەند پشتێکە بەو کارەوە خەریکن بژێوی خۆیان و مناڵەکانیانی پێ دابینەکەن، ماڵی حاجی ڕووناکی عەلی عەزیزە. ڕووناک خان لە ساڵی 1939 لە شاری سلێمانی لەدایک بووە. لە تەمەنی حەوت هەشت ساڵییەوە لەبەر دەستی نەنکی، دواتر دایکی، دەستی بە کاری دروستکردنی سپیاوی قەڵایی و سابوون دروستکردن کردووە. وەک ڕووناک خان ئاماژەی پێدەدات، نەنکی، ئامینە خان، کە بە ئامەڵاڵی شاڵی ناوی دەرکردبوو، یەکێک بووە لە باشترین وەستاکانی شار، سەرەتا لەبەر دەستی ئەودا کاری کردووە، ئامە خانیش کە بۆ حاجی ڕووناکی گێڕاوەتەوە کە ئەویش پشتاوپشت لە باپیرانیەوە وەری گرتووە. ڕووناک خان دواتر لەسەر دەستی دایکی، سومەییە حسین، دەبێتە وەستای دروستکردنی سپیاوی قەڵایی و سابوون. دروستکردنی ئەم سپیاوی قەڵاییە، ئەوەڵ کەڕێ ئاگرەکە ئەکەینەوە، ئەم قاپە ئەخەینە سەر ئاگر، قەڵایەکەی تێ ئەکەین، مەسەل دوو کیلۆ بێ کیلۆیەک بێ ئیتر بە ئارەزووی خۆت، قەڵاییە تۆزێ قوڕقوشمیش وەکوو چۆن هەوێن ئەبێ بە هەوێن و تێیەکەی ئەویش ئەبێ لێی بزانی زۆر بێ سەقەت ئەبێ کەمیش بێ نابێ بە سپیاو. ئەگەر زۆری تێکەی سەقەت ئەبێ. ئەبێ میقداری مەسەل دوو کیلۆ سپیاو بزانی چەنی قوڕقوشم تێکرێ. کیلۆیە سپیاو ئەبێ بزانی چەنی قوڕقوشم تێکرێ. زۆری تێکرێ سەقەت ئەبێ. قەڵایەکە ئەتوێتەوە کە توایەوە تێکی ئەین تێکی ئەیەین بە مودەی سێ سەعات چوار سەعات هەتا ئەیکەین بە خۆڵ. من بلێین کە باوکم عەمری خوای کرد دایکم دەسی کرد بەمە دایکم ئێمەی بەمە بەخێو کردووە ئیتر وەختی خۆی نەنکیشم بڵێن تاقە کوڕێکی هەبوو باوکی من بووە کوڕێک و کچێکی هەبووە ئیتر نەنکیشم عەینەن شت مێردەکەی مردووە بڵێین ئەویش هەر عەینەن شت ئەو دوانەی بەوە بەخێو کردووە دوای نەنکم ئنجا دایکم دایکم ئێمەی پێ بەخێو کردووە منیش عەینەن شت سێ مناڵم بەمە بەخێو کردووە. زوو زوو وەختی خۆی بڵێ مسقاڵێ بە چەند بوو سپیاو ئەمان فرۆشت بە 25 فلس بوو من مناڵ بووم بیرم یە دایکم ئەیا بە 25 فلس مسقاڵێ دوایی دەی دەی بوو بە 50 فلس دوایی بوو بە سەو فلس ئیتر وردە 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 گران بوو هەتا ئا ئێستا من مسقاڵێک ئەم بە 3000. ئەم وادە بە حساب ئەڵێن ئەمەریکیە ئیتر من نازانم ئایا ئەمەریکیە یا نە بەس زوو زوو جاران نەبوو لە سلیمانی هەموو جارێ من بەیانیان زوو ئەڕۆیشتم بۆ بەغا دەمە دەمی عەسرە گەیشتمەوە سلیمانی ئەچوم مەسەل دە کیلۆ پانزە کیلۆ مەهانی و هەر بە عەینی تەکسی ئەوەستا لەسەرم لە بەغا ئەم کڕی لە شۆڕیجە و ئەهاتمەوە. ئەم سپیاوەی کە ئێمە دروستیەکەین لەگەڵ هی ئێرانا جیاوازی هەیە هی ئێران لوسە وەکو ئەمەنەش سپیە ئەو ئەمەنە سپیە ئەڵێی بەفرە هی ئێمە جیاوازە لەگەڵ ئەوان ئێمە خۆمان ئەوەتە قەڵاییە و ئەیتوێنینەوە و ئەیکەین بە خۆڵ و ئەیکەین بە ئاو و هی ئێمە جیاوازە لەگەڵ ئەوان هی ئێمە زۆر باشترێکە بۆ دەم و چاویش حەتا ئێمە هیوا هەیە کوڕان یا کچان یەن. ئەڵێ عازەبەم پێوەیە ئەها حەبشە با بڵێین ئا ئیتر ئەڵێ ئەوەمان پێوەیە لی ئەن چاکە بێ پەڵەی هیدە بە دەم و چاویەوە هەیە مدەیەک دەوامەکە لەسەری چاکە بێ بەخوا هیوا هەیە ئەڵێ چەند دکتۆرم کردووە کەچێ کەیە دەڵێ حاجی بەو خوایە شکر سپیاوەکە و باش بوو ئەڵێمەوە تۆی ئەڵێ ئەرەوەڵا دەم و چاوم ئەڵێن دا ئەو چاکتر دەم و چاوی چاک بووە پەڵەکەی پێوە نەماوە بەس بە شەرتێک ئەبێ دەوامەی لەسەر بکا. مەسەل لە هەولێرەوەیە مەسەل لە یەتەوە لە ئەڵمانیا یەتەوە لە سوید ئیتر لێرە ئاوا ئەیکڕن و ئەیبەن من خۆم قەت فەحسم نەکردووە نازانم بەس من ژنە دکتۆریە دەیبات ئەرەوەڵا ژنە دکتۆریەتە ئەیبات بە نیو کیلۆ کڕیوێتی و بردوێتی وتوێتی ئەی ئەینێرم بۆ خارج. کە بوو بە خۆڵ مودەی 20 دەقە سەرەکەی داپۆشین هەتا ئاگریەنێ کە ئاگری هانی سوورە بێتەوە کە سوور بۆوە ئەیکوژێنینەوە ئاگرەکە ڕۆیەکەینە سەر سینیەکە تا ساردیەکەینەوە وەکو ئەیبینی ئەوە ئاگرەکەیە ئەوە خۆڵەکەیە ئاگری هانیوە کە ئاگری هانی ئەها ئەوەتا ئاگری هانیوە کە ئاگری هانی ئیتر ئەو ئاگرە ئەو ئەیبێژینەوە دوایی تۆ ئەو ئاوەی موالێکە. باشە دەی ئنجا کە سارد بۆوە ئەیبێژینەوە ئێ دەی ئاوا. وەکو ئەیبینن ئەوە ڕۆکراوە ئیستا ساردەبێتەوە ئەیبێژێتەوە کە وەکو بێژایەوە زبرەکەی ئەکەینە ئەوێ وردەکەی ئەبەین کورەکە داگیرسێنین هەتا کورەکە تۆزێ گەرمەبێ ئنجا ئەم وردەی تێکەین ئیتر ئەیکەینە ژێر کورەکەوە ئەبێ بە سپیاو. بەس ئاگرێکی زۆری ئەوێ هەتا دەمەو ئێوارە ئەبێ ئەو پرێمزەی لە ژێرا بێ جار جار دەری ئەهێنین و تێکی ئەیەین و ئەبێ بە سەرکەف و ئەیشکێنین و بۆی ناوەکەی ڕەش و بۆر نەبێ. دەسم سڕە سڕ سڕ بووە ئاوا نەیجوڵێنم دەسم و قاچم سڕە. بەڕاستیەکەی عەزێتی زۆرە زۆر زۆریشە جوتێکە ڕە لە بەغا دەسم عەمەلیات کراوە بە فیسەبیلی ئەم سپیاوە. ئەمە شوێنی کورەکەمانە، شوێنی ئەو شوێنەیە کە سپیاوەکەی تیا سپیەکەین، ئیسە بێژراوەتەوە و تێکگراوە هەمووی حازرە، ئنجا ئەمانەوێ سپی کەین، بۆ سپی کردنەکەی ئەیخەینە کورەکەوە. ساڵ و عەیامان پرێمز نەبوو، نەمانەکرد بە پرێمز. من هەر ڕۆژێکیان لە خۆمەوە نانمان ئەکرد. کورەکەش لامانەوە بوو. هەر لە خۆمەوە پرێمزەکەم خستە ژێر کورەکە. تۆزێ قەڵاییشم تێکرد و سێشوش. سەیرەکەم بڵێ یەک و دوو توایەوە. دارەکەش ئیبادەیە کردین. ئەمە بارێ دار. کیلۆیە قەڵاییمان پێکرد بەس نەوتەکە ئاسانترە و پرێمزەکە ئاسانتر بوو کە سەیرم کرد توایەوە تم ئابا تێکیشی یەم تێکیشم ما وەڵا عەینەن شت بوو بە خۆڵ ئەنجا وەڵا ئیتر لە خۆشیا پێم نەکەوتە عەرز ڕام کردە ئەو دی وتم دایە کوتی ئا وتم ئەزانی پرێمزەکەم خستە ژێر کوورەکەوە بڵێی یەک و دوو قەڵایەکە توایەوە و تێکیشم مابوو بە خۆڵ ئینجا وتی لەوە سەهلتر باشتر ئینجا ئیتر لەمەولا بە پرێمزەی. ئەو ئاگرەی پێوە یەعنی ماویەتی کە ئەو ئاگرە پێوە نەما ئەو کڵۆیانە یەعنی ئەوە تەواو بووە بە سپیاو. ئەوە کۆتایی پێ هاتووە ئەمە دوای حەو سەعات وا سپی بووە ئینجا ئیستا دەریەهێنی تەواو بوو دوای حەو سەعات سپی بووە. ئەمە ئیستا سپیاوەکە تەواو بوو هانیومانە بۆ کێشانن مەسەل ئەمە مسقاڵێکە ئەیکێشین مسقاڵێک ئەکێشین ئەمە مسقاڵێکە ئەوای کەمە ناوی و سپیاوەکە ئەکێشین ئەمە مسقاڵێکە ئەوە بە قورسەوە کێشاومە. ئێمە دوو ئیشەکەین یەکێکیان سپیاوەکەیە یەکێکیان سابوونەکەیە مەسەل ڕۆژێک سپیاوەکەکەین جاری وایە سپیاوەکە تەئخیریش هەبێ مەسەل دوو ڕۆژ لەسەر یەکەی کەین سابوونەکەش ڕۆژێکەکەین سابوونەکە زۆری ئەو دەستگرە نییە وەکو سپیاوەکە. کاری دووهەممان کە سابوون دروست دەکەین پێنج سەلک سابوون ورد دەکەین و ئەیهاڕین ئەیبێژمەوە دوای بێژانەوکەی کەمە ناو مەنجەڵێکەوەی خەمە سەر ئاگرەکە ئنجا بەرە بەرە سپیاوی تێکەڵ ئەکەم هەتا خەست دەبێتەوە کە خەست بۆوە وازی لێنم سارد دەبێتەوە چینێکی کەی خەمەوە سەر ئاگر هەم دیسانەوە تێکی ئەمۆ ئەکوڵێ هەتا تۆزێکی کە ئەکوڵێ هەم دیسانەوە ساردێکەمەوە دایەنێمەوە چوار پێنج وەجبە ئێمە ئاوا ساردێکەمەوە دایەنێم هەتا ئنجا کە خەست دەبێتەوە ئەیکەمە ناو قاپەکانەوە ئەبێ بە قاڵبی سابوون. هەست دەکەم خەریکە ئیشەکەم کوێرە بێتەوە بەس پێشم ناخۆشە ئیشەکەم ئیشێکی چاکە پێم ناخۆشە بەخوا.